وەزارەتی بەرگری عێراق ڕۆژایاسایەکی ئامادە کردووە بۆی تەمەنێکی دیاریکراوی نێوگەنجەکانی وڵات بانگێشتی خزمەتی سەربازی بەزۆر بکات، هاوشێوەی بەشێکی زۆری وڵاتانی دنیا و سەردەمی حزبی بەعس. پەرلەمانتارێکی دەوڵەتی یاساش دەڵێت پاڵپشتی هەنگاوی لەو جۆرە دەکەین تاکو لەو ڕێگایەوە هەستی نیشتیمانی و یەکڕێزی نێوپێکاتەکان و دەستەبەری هەلی کار بکەین. يام ما كنا نخدم في العسكرية الكردي والعربي خزمتي سربازي قشتي وبزور ملي تيجيش نوها وسنجنيوان بكاتا كان دروز دكات استلهيت يك يك تواي بكاتا كان نين يعني جبشي وشي ديكيا رولي موصل لموسنو رولي هولير لهوليرن خزمت گوزاری بە زۆرم لێ ڕۆڵی پابەند و نیشتیمانی دروست دەکات کە هەست بە خەمی گەل و مێنێتەکانی بکات هەڵی کاریش زیاد دەکات. الان موجود بجیش بس ابن الموصل بالموصل و ابن اربیل فی اربیل. لیژنەی ئاسایش و بەرگری لە پەرلەمانی عێراق هێشتا پرۆژەی ئاسایی لەو جۆرەیان بەدەست نەگەشتووە. ئەندامێکی کوردی ئەو لیژنەیەش دەڵێت خزمەتی سەربازی بە زۆر لە عێراقدا سەرکەوتوو نابێت چونکە حکومەتێکی نیشتیمانی گژیر نییە و گەنجانیش پابەندی یاسای لەو جۆرە نابن. ئێمە وەکو لیژنەی نوێ ئێستا لە بەردەستمان نیە تا ئێستا، بەڵام ئەگەر تۆ ڕێی من وەردەگری ئەمڕۆ سەربازی بە زۆری لە حکومەتێکی وەکو ئەو حکومەتێک کە ئێستا داهەیە ڕەنگە سەرکەوتوی تێدا نەبێ، چونکو پێش هەموو شتێک ئەبێ ئەرزیەکی بۆ حازر بکرێ و حکومەت حکومەتێکی نیشتیمانی بێ کە بتوانێت لە تەمامی عێراق بتوانێت سەربازی ون بێنێت خدمەت و مدەی بۆدا بنێت و لە خزمەتدا بتوانێت خزمەتی هەموو عێراق بکە. بۆیە ئەو حکومەتی ئێمە تا ئێستا حکومەتی تەوافقیە. وەزارەتی بەرگری عێراق لە خولی رابردووی پەرلەماندا ڕۆژەی ئاسای خزمەتی سەربازی بە زۆری ئاراستەی ئەنجومەنی شورا کردووە و چاوەڕوانیش دەکرێت لە کاتێکی نزیک و دوای پێکهێنانی تەواوی کابینە وزاریەکەی حکومەتی نوێی عێراق ئەو پرۆژەیە بهێنرێتە پەرلەمان. شوفان جەواری، کوردستان 24، بەغدا.